باشە سڵاوتان لێبێ من سامم و تازە تەمەنم بۆتە 17 ساڵ. چەند ساڵێک پێش ئێستا کە لە قوتابخانەی ناوەندی بووم، من دەمویست تەپڵ لێدەم لە ئاهەنگی قوتابخانەکەمان. ئەمە خەونی من بوو تا بەدەستی بهێنم. بەڵام تەپڵەکە کێشی 40 پاوەند بوو. بەڵام من نەخۆشی داون سیندرۆم. تا ئێوەش بزانن من کێشم تەنها 50 پاوەند بوو و لە ڕووی لۆژیکیەوە من نەمدەتوانی تەپلێکی 40 پاوەندی هەڵگرم و بەهۆی ئەمەوە ڕاهێنەرێکی میوزیکی پێی وتم کە ئالەتی تر بژەنە و تەنها بۆ ماوەیەکی کاتی و ئەمەم بەلاوە خۆش بوو کە کە چەند ئامێرێکی جیاواز لە خۆوە دەگرێ وەکو تەپڵی بچووک وەکو تەپڵی بچووک و درام ئام بەڵام تەپڵی تیا نەبوو بۆیە منیش بێ ئومێد بووم دڵم زۆر تەنگ بوو بەڵام هیچ شتێک منی نەدەوەستاند لەوەی کە تەپڵ لە ئاهەنگ بژەنم بەڵام من و خێزانەکەم بەیەکەوە کارمان لەگەڵ ئەندازیارێک کرد تا تەپڵێک دیزاین کا کە کێشی کەمتر بێت و ئاسانتر هەڵی بگرم دوای ماندیبوونێک زۆر توانیمان تەپڵێک دروست بکەین کە کێشەکەی تەنها 6 پاوەند بوو. دەمەوێت کەمێک زانیاریتان پێ بدەم سەبارەت بە دوانی سیندرۆمی خۆم. ئەم لەمڕۆدا لە سەرتاسەری جیهان. تەنها 350 مناڵی توش کردووە، واتە زۆر دەگمەن، و کێشەکانی ئەم نەخۆشیە بریتیە لە. نائاسایی خانەکان، نەخۆشیەکی قورس و کێشەی گەشە. ساڵی ڕابردوو دایکم و هاوپیشەی زاناکانی یەکەم چارەسەری ئەو نەخۆشیەیان بڵاو کردەوە و بەهۆی ئەمەوە لە ئین پی ئاڕ چاوپێکەوتنم ئەنجام دا و چۆن هامڵتن پرسیاری ئەمەی کرد گرینگترین شت چییە کە دەبێت خەڵک سەبارەت بە تۆ بیزانن؟ من لە ژیانم زۆر دڵخۆشم، سەرەڕای ئەوە بەهۆی نەخۆشیەکەمەوە زۆر ڕێگرم، ڕێگریم بۆ دروست دەبێتن. نامەوێت خەڵک بەزەیی بە مندا بێتەوە، من زۆر بیر لەم کێشانە ناکەمەوە هەرچۆنێک بێت بەسەریاندا زاڵ بووم و ئەمڕۆ لێرەمە تا پێتان بڵێم کە ڕێکارەکانی من چین تا لە ژیاندا تا لە ژیاندا دڵخۆش بیت. بۆ من سێ خاڵی گرینگ هەن. چونکە چەند کاری دیکە هەیە دەتوانم ئەنجامی بدەم. هەندێک جار خەڵک پرسیارم لێ دەکا ژیان بەم نەخۆشیەوە قوڕس نیە بۆت؟ یان ڕۆژانە نەخۆشیەکەت چەند کێشەت بۆ دروست دەکات؟ وەڵامی منیش ئەوەیە، سەرەڕای ئەوەی نەخۆشی دوانی سیدرۆم پرۆگرامی هەیە، کاتەکانم بە بیرکردنەوە بەمە بەسەر نابەم، ئەمە واتای ئەوە ناگەیەنێ بە نەرێ بیر لەو ڕێگرانە دەکەمەوە وەکو ئەوەی کە ناتوانم بە تەنها بڕۆم بۆ شوێنێکی دوور یان بڕۆم بۆ نێو پاسەوە، من دەزانم کە چی لەدەست دەدەم، بەڵام لەبری ئەمە جەختە لەو لەو چالاکیانە دەکەمەوە کە دەتوانم ئەنجامیان بدەم وەکو فلیم یان مۆسیقا یان خوێندنەوەی پەرتوک یان پشتگیری کردنی ئەو تیمەی کە حەزیان پێ دەکەم. هەرچۆنێک بێت هەندێک کات ناچارم ڕێگای ڕێگای جیاواز بگرم تا کارێک ئەنجام بدەم و من ئەو شتانە دەخەمە لیستی چالاکییە ئەنجامدراوەکان. ئەها ئەها سوپاس باشە باشە کەواتە ئەوە زۆر خۆش بوو. من توانیم خەونەکانم بەدی بهێنم بە ژەنینی تەپڵ لەگەڵ تیمەکەم، بەم شێوەیە دەتوانم تەواوی خەونەکانم بەدی بێنم، ئەویش دەتوانێت تەواوی خەونەکانی بەدی بهێنێتن، ئێوەش دەتوانن تەواوی خەونەکانتان بەدی بێنن بە هەوڵدان بۆی. خاڵی دووەم لە فەلسەفەی من ئەمەیە، خۆت بە کەسانێک بەدوو بدە کە حەز دەکەیت لەگەڵیان بیت. کەسانێکی ڕەوشت بەرز. من زۆر بەختەوەرم کە خێزانێکی ناوازەم هەیە کە هەمیشە پاڵپشتی پاڵپشتی منیان کردووە لە تەواوی ژیانم و لە قوتابخانە چەند هاوڕێیەکی ناوازەم هەیە هم کەمێک نامۆیی دەردەکەون بەڵام زۆر یەکتریمان خۆشدەوێ. یارمەتی یەکتر دەدەین لە کاتی پێویستدا. یەکتریمان بە کەموکورتیەکان قبوڵ کردووە، ئەمە کەمێک بەلامەوە جوانە، ئێمە لە ئامادەین و لە ڕاستەقینەی من بیر لە نەخۆشیەکەم ناکەمەوە چونکە زۆر بە باشی مۆسیقا دەژەنم سەرەڕای ئەوەی کە چەندین وتارم داوە و چەندین چاوپێکەوتنی تەلەفزیۆنیم ئەنجام داوە، کاتێک لەگەڵ کەسانێکم کە خۆشم دەوێن هەست دەکەم لە بەرزترین ئاستی ژیاندام. سوپاس. ئامۆژگاری من بۆ ئێوە خێزانەکانتان خۆش بوێتن هەروەها هاوڕێکانتان هەروەها براکانتان و کۆمەڵگەکەتان چونکە ئەمانە بەشێکە لە ڕۆژگارەکەت کە دەتوانی وزەی ئەرێنی پێ ببەخشی. وە خاڵی سێیەم فەلسەفەکە ئەمەیە بەرەو پێشەوە بڕۆن ئەم وتەیە هی ولت دەیزین نییە کە زۆر حەزی پێ دەکەم من هەمیشە شتێک هەیە کە هەوڵی بۆ بدەم شتێک حەزی خۆمە وە ژیان خۆشتر بکات پێویست ناکا گەورە بێت دەکرێت چاوەڕێی پەرتوکێکی نوێ بێت تا دەردەچێت یان لەگەڵ خێزانەکەت گەشت بکەی یان لەگەڵ هاوڕێکانم بڕۆم بۆ ئاهەنگ یان یاری دوو گۆڵی لەگەڵ تیمی قوتابخانەکە بکەین هەموو ئەو شتانە وا دەکەن کە بڵێین داهاتوویەکی گەش چاوەڕێت دەکاتن یارمەتیت دەدات لەوەی بە ساتێکی سەختدا تێپەڕی بۆیە ئەم خاڵانە زۆر بەلامەوە گرینگە. زۆر هەوڵ دەدەم کە بۆ خۆم غەمبار نەبم، چونکە گەر وا نەکەم زۆر بێتاقەت و نیگەران دەبم و وزەی خۆم لە دەستیان دەدەم. من ڕەتی ناکەمەوە کە غەمبار دەبم، قبوڵم کردووە و تێیدا تێپەڕ بم و ببێ بە ئەزموونێک بۆم. کاتێک کە کە بچووکتر بووم ویستم ویستم ببم بە ئەندازیار، ویستم ببم بە داهێنەر تا داهاتوویەکی باشتر ئامادە بکەم، ئەمە لە حەزی منەوە بۆ لیگۆوە هاتووە. کاتێک بە لیگۆ شتەکانم دروست دەکەم و سەرچاوەی ئەمە خێزانەکەم، خێزانەکەم و هاوڕێکانم بوون کە وایان دەکرد هەست بە باشی بکەم. ئەمڕۆ حەزی من گۆڕا و دەمەوێت بڕۆم بۆ نێو بایلۆجی، بایلۆجی خانەکان، یان جێنتێک، یان چارەسەری کیمیایی یان هەر شتێکی تر. و و ئەمە هاوڕێی منە، فەرەنسس کۆڵن، کە بەڕێوەبەری ئێن ئای ئینچ، ئەمە ساڵی ڕابردوو بوو، جیاوازی نییە، جیاوازی نییە کە ببم بە هەر شتێک، بەڵام دڵنیام لەوەی کە دەتوانم جیهان بگۆڕمەوە ئەوە دڵخۆشم دەکا. پێش چوار ساڵ ئیچ پی ئۆ دیکۆمێنتاریەکی تۆمار کرد لەسەر من و خێزانەکەم بە ناوی ڕوانگەی ژیان لە ڕووی سامەوە. ئەو ئەزموونێکی خۆش بوو، بەڵام ئەمە پێش چوار ساڵ بوو. وەک هەر کەسێکی ئاسایی بیرۆکەی منیش گۆڕا و باشتر بن وەک هەڵبژاردنی ژیانی خۆم، بەڵام شتانێک وەک خۆیان ماونەوە وەک لۆژیک و و فەلسەفەی من بۆ ژیان. بۆیە دەمەوێتن ڤیدیۆیەکتان پێ پیشاندەم کە دیمەنی خۆمە لە نێو ئەو دیکۆمنتارێ کە باسی فەلسەفەی خۆم دەکات. لە ڕووی جێنێتەکۆ زانیاریم هەیە سەربارەت بەمە. ئەمە ڕێگرە لە بەردەم من کە وەکو هەر مناڵێکی دی یاری کەم و بشڵەژێم. ئەمە پڕۆتینێکی نائاساییە کە شێوەی خانەکان دەگۆڕێ و ئەمە وای کردووە کە چیتر وەک ڕێگرێک سەیری نەکەم. ئەمە زۆر باش بوو. ها سوپاس. وەک ئەوەی بینایتان من پێش چەندین ساڵ هەر بەم شێوەیە بیرم کردۆتەوە من دەمێکە بەم فەلسەفەیەوە ژیان دەکەم و هەرگیز ناچار نەبوومە کە تەواوی خاڵەکان فەلسەفەکەم بەکاربێنم تا مانگی حەوتی ساڵی ڕابردوو من زۆر نەخۆش بووم سینگم ئازاری هەبوو و چەند ڕۆژێک لە نەخۆشخانە مامەوە و ئەمە وای کرد لە تەواوی چالاکیەکانی ژیانم داببڕێم کە خۆمم تیا دۆزیەوە بەڵام دەمزانی کە باشتر دەبم و بیرکردنەوە لەوەی کە هەڵدەستمەوە وای کرد زوو چالاک ببمەوە هەندێک کات پێویستی دەکرد کە بوێر بم هەمیشە ئاسان نەبوو بۆم هەندێک کات نائومێد بووم ڕۆژانێکی سەختم بەڕێ کردووە بەڵام هەستم کرد بەوە کە بوێری ئاسان نییە و بەڕای من ئەمە کلیلی سەرکەوتنە بۆیە لە کۆتاییدا من وزەی خۆم لەدەست نەدا بەوەی بەزەیی بە خۆم بێتەوە و لەگەڵ کەسانێک دەبم کە خۆشم دەوێن. و هەردەم بەرەو پێش دەڕۆم. بەم فەلسەفە هیوادارم هەمووتان بتوانن ژیانێکی زۆر خۆش بەسەر ببەن. یەک خولەک بوەستن. ئامۆژگاریەکی تریش ماوە هەرگیز ئاهەنگەکان لە دەستیان مەدەن. بەیانی لە قوتابخانەکەم ئاهەنگێکمان هەیە و و منیش بەیانی لەوێ دەبم. من دەمەوێ لەوێ هەمووتان ببینم چونکە من پەرۆشی بینینی هەموو کەسەکم. ژیان زۆر جوانە با یەکمان خۆش بوێ با لە خەمی یەکتر بین. بیرتان نەچێ یارمەتی یەکتر بدەن. من لە ژیانمدا هەموو کەسێکم خۆش دەوێ و پاڵپشتیان دەکەم. بە هیوای سەرکەوتن بۆ هەموو لایەک. زۆر سوپاستان دەکەم.